کەناڵی ئێوە داواکەم لە هاوڵاتیان تەوان ئەوانەی هاوڵاتی ئاسایی نین کە جادەڕۆیی ئەەکەن هەموو کەس ئاشکرایە لە هەموو شوێنەکان تەجااز هەیە زیادەڕۆیی کراوە لەسەر مڵک و ماڵی گشتی. بەڵام من ئەمە پێشنیارێکشم کردووە بۆ زیاتی شارەوانی خۆمان ئەوەی کە لەگەڵ نەخشایەتەوە بە شێوەیەک بیخەڵێن کە پارەکەی زیاتروی لەوەی کە زەویکی ئاسایی فرۆشی بۆ چارەسەرکردنی ئەو دۆخە ئەم پێشنیارێکشم داوە بە وەزیری خۆمان و لەگەڵەوەش لیستێکی زیادەڕۆیی داوام بە داواکاری گشتی داوامە بە وەزیری شارەوانی داوام بە داواکاری گشتی خۆمان لە ڕێگەی شارەوانیوە داواکارم چونکە ینی زیادەڕۆیی بەڕاستی سەرەتانە چۆن نەخۆش تووشی سەرەتان بوتی چارەسەری نییە زیادەڕۆیش ئاواە لەبەرەوەی داواکەم لەو لایەنە پەیوەندیداران بە زووترین کا چارەسەری ئەم زیادەڕۆیە بکەن و ئێمە ساڵانە زەویشە فرۆشین لەگەڵەوەش هەر زیادەڕۆیی ئەکرێ بۆ چکە خەڵک بە تەماعی زیاتر بە دەستکەوتنی زیاتر هەوڵەدا بۆی زەوی لە شوێنە داگیرکە و بیفرۆشی هەتا شوێن هەیە ئێستا زەویەکان ئەیفرۆشن بە هاوڵاتیان و ئەیکڕن هەتا ئیسا ئیجراتیان لەگەڵانەکرا.